نرانی عزیزی تلویزیونی کومەڵا سڵاوتان لەبێت. من ئەمیر با بەرنامەیەکی تر لە پرسیار و وەڵام هاتوومەتەوە خزمەتان. ئەم بەرنامەیە هەروەک لە ناوەکەشیەوە دیارە بە شێوەی وەڵامدانەوە بە پرسیاری دیاریکراو بەڕێوە دەچێت. پرسیارەکان دەتوانن پرسیاری بینەرانمان بن ویان ئامادەکارانی بەرنامەکە خۆیان بە ئامانجی تیشکستنەسەر بەرنامە و ڕێبازی سیاسی کۆمەڵە و حزبی کۆمونیستی ئێران بیەن نەگۆڕێت. بەڵگەنامەکان پەسەندکراوەکانی کۆنگرە و ناوەندە ڕەسمیەکانی بڕیاردەران، ئەزمون و مێژووی خەباتی 50 ساڵەی ڕەوتی ئێمە، ئەدەبیاتی مارکسیستی لە پەیوەند لەگەڵ گۆڕانکاری و پێویستیەکانی سەردەم سەرچاوەی وەڵامی پرسیارەکانمان دەبن. ئەم بەرنامەی هەروەها هەوڵ دەدات زانیاری پێویست گرنگترین بابەتەکانی ڕۆژ پێشکەش با بینەران بکات. دیارە هاوکاری بینەران بە تایبەت لە هێنانە گۆڕەی ناوجەماوەر سەبارەت بە هەڵوێستی کۆمونیستی لەسەر ئەم یا ئەو دیاردەی کۆمەڵایەتی دەتوانێت گەلێک بەکەڵک بێت. لا بەرنامەم هەفتەیەماندا وەڵام دەم پرسیارە دەدەینەوە: مانای وشەی مۆدرنیتە یان مۆدرنیزم چییە؟ وا لە لێکۆڵینەوەی سیاسی ئەمڕۆی ئێراندا بە چ مەبەستێک بەکاردێت؟ هاوڕێمان بن. مانا وشەی مۆدرنیتە یان مۆدرنیزم چییە؟ وا لە لێکۆڵینەوەی سیاسی ئەمڕۆی ئێراندا بە چ مەبەستێک بەکاردێت؟ مۆدرنیتە لە ڕیشەی مۆدۆ وەرگیراوە کە وشەیەکی لاتینە و مۆدۆ بە مانای هەر ئێستایە. یەکەم جار لە زمانی فەڕەنسەدا وشەی مۆدرنۆم بە مانای کارێکی تازە بەکارهاتووە، وا لە زمانی فەڕەنسەوە ڕێگای بۆ زمانی ئینگلیسی و زمانەکانی دیکە کراوەتەوە. مانای واقعی مۆدرنیتە کاتێک ڕوونتر دەبێتەوە کە لە پاڵ بەرامبەرەکەی واتە وشەی سنەتدا دایبنی. زیندووکردنەوەی قەدیم یان داهێنانی نوێ لە هەموو بوارێکی فەرهەنگی و ئابووری و سیاسی و کۆمەڵایەتیەوە. ئەوە یەکێک لە کێشمەکەشەکانی مێژووی بەردەوام لە ژیانی ئینساندا بووە. لە بواری بەرهەمهێناندا مۆدرنیتە بۆ ناساندنی سەردەمێک بەکاردێت کە کەمو زۆر لە نزیک 110 ساڵەوە پێشەوە دەست پێدەکات. ئەمە سەردەمێکە کە دووهەمین شۆڕشی پیشەسازی واتە سەنعەتی بەشێک لە دنیای داگرت. داهێنانی مۆتۆری دیزل، توربینی بوخار و ژەنەراتۆری بەرق، ئۆتۆمبیل، تراکتۆر، تەیارە، تەلەفۆن و تایپ و زەبتی سەوت، بێسیم و سینەما، سەرهەڵدانی عیلمی ژەنەتیک و تێوریەکانی ئاینشتاینن. کەشفی ئۆرانیۆم و رادیۆم و گەلێک لەو پێشکەوتنانەی کە بوونە سەرچاوی ئاڵوگۆڕ لە هەموو بوارەکانی ژیانی ئینسان، هەمووی ئەوانە لە ساڵەکانی 1890 تا 1910 هاتنە ناو ژیانی ئینسانەوە. پێ بەپێی ئەو ئاڵوگۆڕە گەورانە لە ژیانی ئابووریدا، بەرهەمەکانی فەرهەنگیش ئاڵوگۆڕی گەورەیان بەسەردا هاتوو، ئەوانیش پێیان نە سەردەمی مۆدرنیتەوە. ئەندیشەی بەشەر کە لە سەدەی 19دا بە هاتنە مەیدانی مارکسیزم باڵیگرفو هەروە بەرز و بەرزتر دەفڕی و ئەو پرسیارانەی دەهێنە گۆڕێکە زەمینەی مادی بۆ وەڵام پێدانەوەیان پێکات بوو. ئەدەبیاتی کلاسیک لە شێعر و ڕۆمان و نولدا چوارچێوەکانی کۆنی تێکشکاند و جێگای خۆی بە ئەدەبیاتی مۆدرن بەخشی. نەقاشی و معماری و مۆسیقا بازی گەورەیان بەرەو نوێبوونەوە هاویشت. پێوانەکانی هەڵسەنگاندنی هەموو ئەوانە گۆڕە. کۆمەڵگا ئەزموونەکانی پێشووی خۆی بە بەزەییانە دەبەر تیغی ڕەخنە و ڕێگای بەرەو پێشچوونی خۆی دەدۆزێتەوە. هونەری ڕەسەن کە لە تیغی ڕەخنە دەرباز دەبوو ئەو هونەرە بوو کە ئیتر ئیمکانی دووپاتبوونەوەی نەبێ. تابلۆی بزەی ژۆکۆند وا پەیکەری داوت وا سەمفونیەکانی بێتهۆین وا مۆزارەت وا ئەوانی تر خەڵاتی خۆیان وەرگرت و لە جێگا و شوێنی شیاوی خۆیان لە مێژوودا سەخامگیر بوون. مۆدرنیتە وشەیەکە کە سەردەمی ئەو ئاڵوگۆڕە وەسف دەکات. لە ساڵەکانی 1970 زاینیەوە ئەو بیرۆکەی هاتۆتە گۆڕێ کە سەردەمێکی نێ چ لەباری بەرهەمهێنان وا هەلومەرجی ئابووری و چ لەباری هونەری و فەرهەنگیەوە دەستی پێکردووە. بەپێی ئەو بۆچوونە پێوانەکانی بیری نێو جەوانناسی و ئەخلاق سەر لە نێ ئاڵوگۆڕیان بەسەردا هاتووە و بەشەر سەردەمی مۆدرنیتەی بەجێهێشتووە و پێی ناوەتە قۆناغێکی تازەوە، قۆناغی دوای مۆدرنیتە واتە پۆست مۆدرنیزم.
لولامی بشی دوهمی پرسیاره کدا پیوسته بلین امروکه گرمبونی باسی مدرنیتا لناو کورو کوملکانی سیاسی و روناک بیری دال ایران پیوندی با آسو آمانجی بشگل سرمداری و هیا که دهوه ده صلاتی سیاسی لیران لگل برجون یکانی خوی سرلنوه رکخته بشگل روناک بیران و خوان بیرانی برجوازی لیران حتن سرکار رژیم اسلامی با دادنن که کوملگای ایران هشتا پینه نواته سردمی مدرنیتا و گویا کشی سرکی لو کوملگای دا امرو کشی سنت و مدرنیتا گویا حکومت اسلامی کالای بقدر بالای کوملگای ایران بوا بمجورا شرعیتی که کوملایتی برابردوی رژیم اسلامی دا بخشن بو اوی آمانجی خویم کن با آسوی خباتی امروی خلکی چو ساوو خباتکار ووابن میانن که گویا او پاشماوی کشی کی کنه و اوان امرو دان هوی چار سری کن. لالیگ دان وکانی تا اصای کومالو حزبی کمونیستی ایران دا برونی او هلو مرج سیاسی که بو بخوی حتن سرکاری رژیم اسلامی شیک و تو رون من کرده تو که کشه استی کمالگای ایران کشه مدرنیزم و سنت نیا بلکو کشه چوسان نوی سرمایه داری و کاری کریگرتا کشه کارو سرمایه لهمو بوارکانی ده هیا حکومت اسلامی امرازگ بو به دست سرمایه دارانی ایرانو جیهان لسردمگ ده که امولاتا پیناب و نو حلو مرجه کی شورش گرانو و سبری شورش کی کمالاتی بسر کمالگای ایران ده دستوراو چینی کرکاری ایران چل روی جماره، چل روی آسو آمانجی چیناتی و سر رای هجاری و کلمرگی جنانی ایران لروی آستی خبات و توقعیان لاوان که بپی اعترافی رژیم زیاتر لصدا نودیان لمزگوتو عبادت گریزانن هموی امانه لایرانی امرو لأو پری مدرنیت دا بشوین حلو مرجی رزگاری یک جالیون geldik şerrini ezdikim kurti uramani demrine yare gel ajunta dijiye kitiya popular iro geldik şerrini ezdikim kurti uramani امروز توده ها برای زندگی می جنگند نیروی من را گرد داریم بساط کهن را بروبیم مرگ بر دشمنان مردم زنده باد دنیای نوین برافرازید برافرازید پرچم آزادی را برافرازید بگسلید زنجیرهای جور و ستم برافرازید پرچم آزادی را بیشکینین دینگیره دورداریه سرفرازکن آلا آزادی براندن دیگیری دیدن آکی حاطن آمد بی سوسیالیز ویسی بیجی ایرو خوشتر جیبه بحران‌ها خلاصی نخواهند یافت تنها عزم ماست که سوسیالیسم را برپا می دارد دست در دست هم فردای خوشی خواهیم داشت آینده از آن ماست بحران‌ها خلاصی نخواهند یافت تنها عزم ماست که سوسیالیسم را برپا می دارد دست در دست هم فردای خوشی خواهیم داشت آینده از آن ماست سرفرازکن بشکینین زنگیره زورداریه سرفرازکن آلا آزادی بله بینران خوشویست اوی که لم هفته پرسیار غلام در پیشکشتن کرا غلام بم پرسیاره بو معنی وشه مدرنیتا یعن مدرنیزم چیو لالی کولینوی سیاسی امروی ایران دا بچم بستک بکر بید یو در اینجا گی سود و رضا مندی اوی خوشویستیش بو بید تابعی گشنوی که ترو برنامه که تر کاتی که خوش بو همولاکتن